ئەو کەسانەی کە لە شوقەکان لە یەکەکانی نیشتەجێبوونا ئەژین ئەزانن کە هەندێک جار کۆمەڵێک لە ڕووبەرەکانی ئەو بینایە لەوانەیە ئەگەر بۆ نموونە نسرم بێت ڕووی لە خۆرەوە نەبێت زۆر لەوانەیە مەرغوب نەبێت یاخود بۆ نموونە هەندێک جار لە کۆمەڵێک لە یەکەکانی نیشتەجێبوون ئەبینین ڕێژەی سەوزایی کەمە تۆ ئەو هەمووە کۆنکرێت و دار و بەردە بێ ڕۆحە بینی بێتاقەت ئەبی جا ئەم بابەتانە، ئەم کێشانە و کۆمەڵێک کێشەی دیکە، پێم وابێت زۆرێک لەو کەسانەی کە لەم یەکانەیا ئەژین ئەزانن تا چەند لەوانەیە هەستی پێ بکرێت. جا دوو گەنج ئەمڕۆ لە لای ئێمە ئامادەن ئەم کێشانەیان چارەسەر کردووە لە پڕۆژەیەکی بیناسازی کە خۆیان زیاتر قسەی لەسەر ئەکەن و ئەوەی کە چارەسەریان هەیە بۆ ئەم کێشانە بۆی کە ئەو یەکانەی نیشتەجێبوون هەموو ڕووبەرێکی مەرغوبیەتی خۆی هەبێت و و تەنانەت ئەم پڕۆژەیە کە ئەوان بەشداریان لە فستیڤاڵێکا کردووە توانیویەتی پلەی یەکەم بەدەست بهێنێت و فستیڤاڵەکەش فستیڤاڵی زانستی و تەکنەلۆژیای زانکۆی پۆلیتەکنیک بووە ئەمان خۆیان زیاتر باسی پڕۆژەکەیان و نایابی پڕۆژەکەیان لە کوردستان ئەکەن، هەر بۆیە ئەچینە لای ئەم دوو ئازیزە کە هەر یەک لە بەڕێزان ئەحمەد تەها و ئاکۆ موعتەسەمە کە هەردووکیان خوێندکاری ئەندازیاری پلانسازی شار لە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانین. سڵاوتان لێبێت زۆر زۆر سڵاو بەخێر بێن لێوەش زۆر سوپاس. پیرۆزبایشتان لێکەم لەبەر بەدەستهێنانی ئەم ناونیشانە سڵاوتان لێبێ جوانە. بەخێرهاتن. زۆر سوپاس. سڵاو سەرەتا با لێوەش. بێینە لای کاک ئاکۆ. بەڕێزت کاک بەڵێ ئاکۆ وایە؟ کاک بەڵێ. ئاکۆ پێم خۆشە بەڕێزت باسی بیرۆکەکە بکەیت، ماکێتێکتان لێرە ئامادە کردووە بەڵێ. هەر هی پڕۆژەکەتان، پێمان بڵێی ئێوە ئەم کێشانە کە لە یەکەکانی نیشتەجێبوونا بەڵێ. هەیە چۆن چارەسەرتان کردووە لە پڕۆژەکەتانا؟ سەرەتا من ئاکۆ موعتەسم خوێندکاری قۆناغی سێیەمی بەشی ئەندازیاری پلانسازی شار لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بە خۆشحاڵیەوە بەشداریمان کرد لە فستیڤاڵی زانستی و تەکنۆلۆجی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کە بە خۆشحاڵیەوە توانیمان پلەی یەکەم بەدەست بێنین لەو فستیڤاڵەدا کە زیاتر لە 150 پڕۆژە بەشدار بوون لەو فستیڤاڵەدا و بە پڕۆژەیەک بەشداریمان کردووە ناومان ناوە Plant City واتە شاری ڕۆک کە بیرۆکەی ئەم پڕۆژەیە لە خانەی ڕۆکەوە وەرمان گرتووە plant cell ەوە وەرمان کردووە کە شکڵەکەی hexagon ە شەشلایە کە ئەم شەشلایە ئەوەی کە ئەگەر لێرە دیقەت هەیە بەن وایە؟ بەڵێ لە لە عیماڕەکانا ئەو شەشلایەمان داناوەتەوە کە ڕەنگدانەوەیەکی جوانی هەیە بۆ دەوروبەری عیماڕەکان کە ئەمەش هەروەها ئێمە هاتوین دیزانی landscape ی پرۆژەکەمان کردووە کە بە شێوەیەک دیزایمان کردووە 60% ی پرۆژەکەمان کردووە بە سەوزایی کە ئەمەش وا ئەکا کە تەواو تەواو جیاواز بێ لە پرۆژەکانی ئێستای هەرێمی کوردستان کە جێبەجێکرێت و دروست دەکرێت و و هەروەها پلانی بۆ دانرێت. واتە ئێوە لە نهۆمەکان و لە سەربانیش هەر وەکو ڕووبەر سووتان بینیوە بۆ بەڵێ ئێمە زیادبوونی ڕێژەی سەوزاییمان بەکا سەوزایی. سەوزاییمان بەکار هێناوە هەم لە landscape لەسەر زەوی پڕۆژەکە هەم لە باڵکۆنی عیماڕەکانەوە هەر هەروەها لە قاتی کۆتایی لە roof لە roof ی شوقەکانا سەوزاییمان سەربان. بەکار هێناوە کە ئەمەش وا ئەکا integration ێک یا پەیوەندییەکی بەهێز دروست بکات لە نێوان landscape ی مەشروعەکە و یەکە نیشتەجێبووەکانی ناو عیماڕەکە. زۆر باشە بەڕێز سانوک ئەوەی کە هەیە پلەی یەکەم و دووەمتان بەدەست هێناوە ئەگەر هەڵە نەبم لە ڤیستیڤاڵی زانستی و تەکنەلۆژی زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی دەستخۆشیتان لێکەین نمونەتان زۆر بێ وەک ئەوەی کە لە هەفتەی ڕابردووە کۆی تەواوی چالاکیەکان لە زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی بەڕێوەچوو کۆمەڵێک چالاکی جۆراوجۆر و جیاواز بوو ئێوە وەکو گەنجێک تا چەندە لەسەر ئەم city یانە کە کارێکی زۆر زۆر باشتان کردووە کۆمەڵێک دیزاین و تەکنیکی نوێشتان بەکار هێناوە لە ئیستایا ئەوەی کە هەیە با هاوڵاتیانی خۆشەویستیش نەخەینە ترسەوە بەڵام لە ڕووی بومەلەرزەوە تا چەندە کارێکی زۆر باشتان کردووە کە ئێوە بتوانن لە داهاتووە لە city یەکانا ئەم پڕۆژانەتان بچێتە بواری جێبەجێ کردنەوە. زۆر باشە پێشەکی سوپاستان ئەکەم. بەخێر بێن. ئەم پڕۆژەی ئێمە یەکەم دوو ئامانجی سەرەکیمان هەبوو کە یەکەم sustainability بێ دووەم ئیکۆلۆجی بێ دوایی باسی ئەم دوو دەستەواژەیەش ئەکەین لە لایەنی بومەلەرزەوە ئێمە هاتوین دوو تەکنیکی تازەمان بەکارهێناوە ئەگەر تێبینی ئەو عیمارە شوقەکان بکەین چوار دەورەکەی تۆپۆگرافیمان ناوەتێ واتە بەرزیەکمان ناوەتێ بە تەدریجی سەیرەکەی ڕووکەشەکەی سەوزاییە ژێر ئەوە گڵە ژێر ئەوەمان کردووە بە پێکهاتەیەک کە پێی وترێ بەردی شینکی بەردی شینکی لە شاری سلێمانی پێکهاتەیەکی مەشهورە کە پێکهاتەیەکی پتەو و بەهێزە خۆڕاگرە سەیرەکەی ئەو شوێنە کۆنانەی شاری سلێمانی کە پێکهاتەکەی بەردی شینکییە بۆ نموونە مەنتیقەی ئاشتی بەری خاڵە حاجی مەجموعەیەک خانووی هەیە ئێستاش ئەو سی چل ساڵە ئەم خانوانە پێکهاتوون هیچ ئینێکی نەبووە کاریگەری لاوەکی نەبووە بەڵێ ئێمەش هاتوین بەردی شینکیمان بۆ پرۆژەکەمان بەکار هێناوە زائیدەن سەیرەکەی بۆ بۆ ئەوەی کە بوومەلەرزەیەک ڕوویا لۆ دەکەی تا ئەگاتە شوقەکە. دابەشە بێت نەک بە هەمان load یەکسەر بیا لە شوقەکە بۆ چوار دەورەکەیمان کردووە بۆ بەردی شینکێ بۆ ئەوەی پێکهاتەیەکی خۆڕاگر و بەهێزی هەبێت. واتە کاک ئەحمەد ئێوە دەستکاری پێکهاتەی خاکەکەتان کردووە ئەوەی کە بیناکەتان لەسەری دروست کردووە؟ بەڵێ بەڵێ چوار دەورەکەیمان کردووە بە تۆپۆگرافی و ئەوەشیمان کردووە تەکنیکی ترمان بەکارهێناوە ئەویش ئەگەر دیقەت بەی هەر قاتێک rotate ێکە جیاواز لەوەی بەڵێ rotate مان کردووە بۆی قاتێک ئاوایە قاتی دووەمی ئاوایە سەیری بکەین ئەم باڵکۆنەکانی دەرچوو بەڵێ سۆڕاندوومانە لە پێناو چی بۆ ئەوەی ئەو load ی کە هەیەتی پایەکان دابەش بێت بۆ نۆ کە بوومەلەرزەیەک ڕوویە هەموو load ەکە نەکەوێتە سەر پایەک و بێتەوەی ڕووخان لەبەر ئەوە هاتووە ئەمە بەڵێ تەکنیکێکی جیاوازە خۆمان بەکارمان هێناوە بۆ ئەوەی load ەکە کەم کاتەوە. کاک ئاکۆ ئێمە ئێستا باسی کۆمەڵێک خاڵمان لە زاری ئێوە 20 کۆمەڵێک کێشە کە لە ئەم شوێنانەیە لەوانەیە بەدی بکرێت ئایا ئەم پرۆژەی ئێوە هیچ جیاوازیەکی دیکەی هەیە لەگەڵ ئەو پرۆژانەی کە ئێستا لە کوردستان جێبەجێ ئەکرێن؟ هەر لە shape ی عیماڕەکانا جیاوازیەکی زۆر زۆر یانی دیقەتی بین جیاوازیەکی زۆر ئەبینین لەوەی کە لە ئێستا لە واقعا دروست ئەکرێ ئەو عیماڕانەی کە ئێستا لە دەرەوە دروست ئەکرێ یا چوارگۆشە یان لاکێشە یاخود circle ە بازنەییە بەڵام ئێمە هاتووین شکڵێکی زۆر زۆر جیاوازترەوەی کە لە دەرەوە بەکارئەهێنرێ ئەویش hexagon ە شەشلایە و ئەم شەشلایەش rotate مان کردووە تاوەکو قاتی کۆتایی تاوەکو floor ی کۆتایی کە ئەمەش وای کردووە شکڵێکی زۆر زۆر جیاواز بە عیمارەکان ببەخشێ ئەمە یەکەم و هەروەها بۆ خاڵی دووەم بۆ point ی دووەمیش ئەگەر دیقەتی landscape ی مەشروعەکە بکەین یەکێک بێتە ناو مەشروعەکەوە یانی ئەگەر بەشێک لە مەشروعەکە ببینێ surprise ئەبێ بۆ بینینی بەشێکی تری پڕۆژەکە چونکە کارێکمان کردووە کە دیمەنی بەشێکی پڕۆژەکە زۆر زۆر جیاوازتر بێت لە دیمەنی بەشێکی تری پڕۆژەکە واتە کارمان لەسەر ئەوەش کردووە کە کەسێک بەشێکی بینی بێزار نەبێت لە دیمەنی دووبارە ببینێتەوە دیمەنی جیاواز و جیاواز و جیاوازترە بینێتەوە ئەگەر لە top view ی مەشروعەکە سەیری بکەن ئەو ئەو دیقەتیەوە بن زۆر بە ڕوونی و زۆر بە ئاشکراییەوە دەرەکەوێت. ئێوە ڤیدیۆیەکیشتان ئامادە کردووە بەڵێ ئەنیمەیشن ئەنیمەیشنێکیشمان حازر کردووە بۆ پڕۆژەکە کە واقعی پڕۆژەکە دەرەخا. ئەوە ئێستا هەر ئەو ئەنیمەیشنەیە کە ئێوە ئامادەتان کردووە خۆت باسێکی ئەکەی کاک ئاکۆ؟ بەڵێ ئێستا ئەمە ئەمە سێ عیماڕەی یەکەمە کە عیماڕەکان پێکهاتوون لە دە قات و یانزە قات و دوانزە قات و هەروەها ڕێستۆرانت و کافێکمان هەیە و هەروەها جیم و shop shopping mall ێکمان هەیە و هەروەها لە لە ئەنیمەیشنەکە ئاماژەمان بە کردووە night night mode مان داناوە واتە کاتی شەو کە ئێستا لەو لەو دیمەنە بینرێ و کاتە ڕۆژەکەشمان دانراوە بۆی واتا ئێوە لەسەر lighting یش تەنانەت کارتان بالضبط ئیشمان لەسەر lighting یش کردووە و هەروەها gate ەکەمان دیزاین کردووە و تەختیتی جادەوبانەکەشمان کردووە و دیزاینی جادەوبانیشمان کردووە وەک لە site plan ەکەیا دەرەکەوێت. کەواتە ئەوەی کە هەیە تایبەتمەندیەکی زۆر زۆر جوان ئەبینم گرنگی زۆر تایبەتتان ناوە بە لایەنی سەوزایی لەبەرئەوەی سەوزایی ژیانی مرۆڤەکان هەمیشە بە پارێزراوی ئەیەڵێتەوە بۆیە ئێوە زۆر زۆر گرنگی و تایبەتمەندیەکەتان خسۆتە سەر لایەنی سەوزایی لە هەمان کاتاوە lighting یش زۆر گرنگیتان پێیاوە بەڵام سەوزایەکە زۆر کارتان لەسەر کردووە ئینجا لە ڕووی سەوزاییەوە تا چەندە ئەو تەکنیک و دیزاینە نوێیانەتان لەگەڵ با بڵێین بینای سیتیەکانا ڕێکخستووە چۆن چۆنی کارتان لەسەر کردووە؟ بالضبط ئێستا ئێمە هاتووین ئەگەر دیقەتی site site plan ی پڕۆژەکە بەین عیماڕەکانمان بە hexagon داناوە و هەروەها دەوروبەرەکەی وەکو وتم دیزاینی landscape ەکەیمان بە شێوازێک کردووە کە offset ی ئەو عیماڕەکانە و وەکو یەکگرتنەوە وەکو integration ێکی بەهێز هەیە لە نێوان landscape ی مەشروعەکە و هەروەها عیماڕەکانە کە ئەمەش وای کردووە یەک بگرێتەوە landscape ی عیماڕە و عەرز زەویەکە یەک گرێتەوە کە ئەمەش شێوازێکی زۆر زۆر جیاوازە لەوەی کە لە ئێستا لە دەرەوە لە دەرەوە بەدیەکەین و لە مەشروعەکان نایبینین لە بەداخەوە لە ئێستا لە دەرەوە هیچ گرنگیە بە landscape ی مەشروعەکان نادرێ کە ئێمە تەنانەت لە فستیڤاڵەکەدا هەنێک وەبەرهێن و هەنێک کەس هات پرسیاری کرد وتمان 60% ی پڕۆژەکەمان کردووە بە سەوزایی وتیان لە دەرەوە هەر 20% دەکرێت گەر بدرێت بە من من 20% یەکەم عیماڕەیەک زیاترەکەم بۆی ئیسفادە زیاتر بکەم یانی ئێمە ئەم پڕۆژەیە لە قازانجی خەڵک بەڵام بە زەرەری مقاولە ئەشکێتەوە چونکە سەوزایی زیاترمان لە پڕۆژەکە بەکارهێناوە. باشە کاک ئاکۆ ئێستا کاک ئەحمەد بمبورە کاک ئاکۆ کاتێ لە بەینی قسەکانیا باسی پرۆژەکە و ئەو ئەنێمەیشنەی کرد و ئاماژەی بەوە کرد نهۆمەکان کە ئێوە داتان ناوە دە بۆ دوانزە نهۆمە وایە؟ بەڵێ. ئایا وا هەیە سنووردار بێت نهۆمەکان یان نا؟ کێشەیەکتان خۆی نابێت؟ ئێمە کێشەیەکمان نابێ بۆ ئەوە چونکە ئێمە وەکو وتم ئیشمان لە پێکهاتەی خاکەکەیا کردووە پێکهاتەکەیمان بەهێز کردووە بۆیە هەر چەندێک بێت ئەتوانین بە پێی ستاندارتەکانی کە هەمانە بۆ پلانسازی لە ستاندارتی عێراقیە ئەتوانین جێبەجێی بکەین جا ئێمە لەم پرۆژەیە دوو ئامانجی سەرەکیمان هەبوو بۆ ئەگەر هێتیبینی بکەین سەوزاییە چێتەوە بۆ ئێمە یەکەم sustainability یە دووەم ئیکۆلۆجیە sustainability بە واتای بنیادنان و گەشەکردنی ئەم پرۆژەیە یەت لەسەر ئەساسێکی سروشتی کە کاریگەری نێگەتیڤی نەبێت لەسەر ژینگە. ئێمە وەکو پلانسازان وا پەروەردە کراوین کە شار وەکو یەکەیەکی زیندوو ئەبینین. مرۆڤ چۆن هەناسە ئەیات شاریش بە هەمان شێوە پێویستی بە هەناسەدانە. مرۆڤ چۆن پێویستی بە ئۆکسجینە شار ئەتوانین بڵێین لە مرۆڤ زیاتر پێویستی بە هەوای پاک و ئۆکسجینە بۆ هەناسەدان. بۆیە ئەگەر سەیر بکەیت ئێمە location ی پڕۆژەکەشمان ئەکەوێتە بەرامبەر زانکۆی سلێمانی کەمپی قلیاسان ئەگەر تێبینی بکەین ئەو شەقامە سەرەکیەی هەیە بۆتە هۆی پیسبوونی ژینگە بۆی بەکارهێنانی ئۆتۆمبێل و بەرهەمهێنانی گازی زیانبەخش و CO2 بۆیە ئەم پڕۆژەی ئێمە لەو location ە بنیاتمان ناوە لە پێناو ئەوەی بەرهەمهێنانی دوانۆکسیدی کاربۆن کەم کاتەوە و ڕێژەی ئۆکسجین زیاد بکا. بۆیە پێی دەوترێت sustainability. خاڵێکی تر هەیە بە بۆنەی ئەو سەوزایی کە هەمانە پلەی گەرمی لە هاوینا دابەزێنێ بە بۆنەی سێبەر و ئەو ڕووەکانی کە بەکارمان هێناوە. خاڵێکی ئۆکسجێنی باشی تیایە. خاڵێکی تریش ئەتوانین ئاماژەی پێ بەین ئەویش ئەوەیە دووبارە بەکارهێنانەوەی ئاو و سوودوەرگرتنێتی بۆ پڕۆژەکە بە لاڕی چەند سیستمێکی تایبەتیەوە ئەویش بە فلتەر ئەکرێت و ئەتوانین بەکاری بێنینەوە. واتە فوارەکان هەموو جارێک ئاوەکەیان لە بەڵێ یاخود بازنەیەکا بەکارئەهێنن. یاخود جگە لەوەش ئەتوانین سوود لە ئاوی باران وەربگیرێ بۆ ئاودانی گوڵەکان یاخود ئاوی پاشەڕۆ کە ئاوەڕۆکە ئەتوانرێ پاک بکرێتەوە بۆیە ئەمە پێوترێ پڕۆژەیەکی sustainability زۆر باش. بەوەیە کە پێویستی بە سەرچاوەی هێدەرەکی نییە خۆی هەموو سەرچاوەکانی خۆی بەرهەم ئەیەنێت و بەردەوام لە update بوونەوەیە جا خاڵێکی تریش ئەمەی ئاماژەی پێ بکەم بۆ لایەنی تەندروستی مرۆڤ پڕۆژەیەکی زۆر گونجاوە مرۆڤ کە لەو پڕۆژەیە ئەژی بیرمان لە هەموو function ەکانی کردۆتەوە کە ببێتە پڕۆژەیە بۆ خۆشگوزەرانی و ئارامی مرۆڤ. جا sustainability سێ خاڵی هەیە یەکەم environment، ژینگە، دووەم social، لایەنی کۆمەڵایەتی، سێیەم ئیکۆنۆمی، ئابووری. هەرسێکیمان لەم پڕۆژەیە جێبەجێ کردووە. خاڵێکی تر کە ئامانجمان بوو ئەویش ئیکۆلۆجیە. ئیکۆلۆجی زانستێکی سروشتیە بریتیە لە کارلێکی بەشە زیندوو و نازیندووەکانی ژینگە. بەشە زیندووەکان مەبەستمان سەرجەم زیندەوەرانە بە مرۆڤ و باڵندە و ڕووەک و هەموویەوە، بەشە نا زیندووەکەش مەبەستمان لە خاکەکەیەتی، خاکەکەش وەکو ئاماژەم پێیا چۆن مەعامەلەمان لەگەڵا کردووە تاوەکو ببێتە پڕۆژەیەک بۆ خزمەتکردنی زۆر دانیشتوانەکەی. باشە. ببورە ئیزافەتەن فەرموو. بۆ قسەکانی ئەحمەدیش ئەگەر جوابی پرسیارەکەی خاتوون بەمەوە باسە لە ژمارەی قاتەکانی باڵەخانەکان کرد ئێمە ئەو area ی کە هەمانە هەشت دۆنمە 20 هەزار مەتر دووجایە کە شەش باڵەخانەمان تیا جێ کردۆتەوە کە ئەگەر لەوە زیاتر قاتەکان زیاد بکەین یاخود ژمارەکەی زیاد بکەین density مەشروعەکەمان زیاد لە حەد زیاترە بێ واتە لەوە زیاترەوە حەدێکە کە حساباتمان بۆ کردووە پێشتر کە ئەگەر هەر unit ێک چوار چوار family تیا جێ بێتەوە بۆ ئەو بۆ ئەو شەش عیمارەی و بۆ ئەو area ی کە هەمانە بۆ ئەو مەساحەی هەمانە زۆر زۆر گونجاوە و زۆر مەعقولە ئەتوانین کەمی کەینەوە بەڵام لەوە زیاتر ناتوانین چونکە density ڕاست. پڕۆژەکەمان زۆر زۆر لەوە زیاترە بێت کە بۆ ئەو area بچوکەی هەمانە. بەداخەوە ئێمە ئێستا لە با بڵێین پڕۆژەکانی نیشتەجێبوون ئەمە بینین بەڵێ. زۆر نزیکە بەڵێ. مەوداکە لە بەڵێ نێوانیانە بالضبط. و زۆر ئەمە ڕاستە. مەترسیداریشە. با بێینە سەر خاڵێکی تر، ئێوە هەر لە نێو پڕۆژەکەتانا زیاتر کارتان لەسەر کردووە، هەر کەسێک کە بۆ نمونە لە یەکەیەکی نیشتەجێبوونا ئەژیت یا ئەیەوێت بچێتە یەکەیەکی نیشتەجێبوون ئەیەوێت بزانێت ڕووەکەی چۆنە وایە ئەوە پێم وابێ خاڵێکی زۆر زۆر گرنگە بۆی شوێنێکی زۆر زۆر تایبەتمەندی دەستکەوێت ئێوە ئەو هەموو خاڵە جوانەتان لەم پڕۆژەیە دەستنیشان کردووە خستووتانەتە ڕوو لەسەر ئەو بابەتە پێم خۆشە قسەتان هەبێت فەرموو. ئەگەر دیقەتی شێوازی باڵەخانەکان ببەین شەش لای هەیە شەش ڕوومان هەیە لە باڵەخانەکە کە ئەمەش وای کردووە view ێکی زیاترمان باتێ وەک لەوەی باڵەخانەکەمان چوارگۆشە بێ چوارگۆشە بێ چوار view مان هەیە بەڵام لێرە ئێمە شێوا shape ی شەشلامان بەکارهێناوە hexagon مان بەکارهێناوە کە ئەمەش وای کردووە شەش view مان هەبێ کە ئەمەش دەتوانین ئیسفادەی لێ بکەین بە هەر بە هەر لایەکا بڕوانین ئێمە شەش view مان هەیە ژمارەی view ەکانمان زیاترە. ئیزافەتەن ئاڕاستەی خۆر و بامان بۆ پڕۆژەکە. لێکاوەتە بە site analysis واتە حساباتمان بۆ کردووە جگە لەوەی کە ڕووێک مەرغوب نەبێت بۆ shape ێکی چوارگۆشە و لاکێشە ئێمە بە ئاڕاستەی خۆر و با لێکمان ناوەتەوە کە هەر شەش لاکەی منیش مەبەستم ئەوە بوو بتوانرێ ئەو خۆر ڕووەکەی خۆر بێت چونکە زۆرێک بەڵێ لە چونکە هاوڵاتیان کە لە یەکەکانی نیشتەجێبوونان تۆزێک گرفتی ئەوەیان هەیە ئەڵێ ڕووەکەم نسر خۆر مە بێت یا یان ڕوو لە خۆر نسر وایە. بێت یان ڕوو لە خۆر بێت پێم وابێت ئەوە ئەیەوێت شوێنێکی زۆر زۆر تایبەتمەندی بالضبط دەست جا کەوێت ئەو ڕووە لە زستان و هاوینانا وەنیە ئەو کاریگەری دانیشتوانەکەی هەیە. باجەکەی ئەیات بۆنە لە زستانا ڕاستە کۆمەڵێک کێشەی هەیە لە وایە هاوینیشا بە هەمان شێوە. دوا comment ی خۆم ئەخەمە سەر ڕوو لە پڕۆژەکەیە باس لەوە بکەن feedback ی ئەو کەسانەی کە سەردانی با بڵێین ڤیستیڤاڵەکەیان کرد ئەوان feedback یان چۆن بوو لەسەر پڕۆژەکە و ئەو کەسانەی ئەو وەبەرهێنانەی کە ئەهاتن سەردانی نێو ڤیستیڤاڵەکەیان ئەکرد؟ بەڕاستی ئەوەی کە ئەهات بۆ فستیڤاڵەکە ئەم پڕۆژەیەی بینی بە پڕۆژەیەکی تازەی ناوە بینی چونکە ئەم پڕۆژەیە تەکنۆلۆجیای تازەمان تیا بەکارهێناوە تەکنیکی تازە و نوێمان تیا بەکارهێناوە بۆیە بە شێوەیەکی گشتی ئەوەی سەردانی ئەکردین بە دڵی بوو بەڵام دوو خاڵی ئەمەوێ ئاماژەی پێ بەم بۆ نموونە ئەوەی کە لە بواری هەندەسەیا شارەزا بووبێ ئەیوت بۆ منە site plan ەکەتان کەمێک جەنجاڵە ئێمە هاتوین بۆ ئەوەش حلمان کردبوو چۆن سەیرەکەی لە ڕێی ئەو تۆپۆگرافیەی کە یاومانە بە landscape ەکە ئەو جەنجاڵیەشمان کەم کردۆتەوە خاڵێکی تر بۆ مقاولەکان کە ئەیانوت ئێمە سایە 60 سەوزایی مەحاڵە بیکەین بۆ ئەیوت من ئەتوانم سایە 20 سایە 15 بکەم بە سەوزایی ئەو کاتە ئەو بەشەی کە ئەمێنێتەوە ئەیکەم بە خەدەماتێک و شتێ زیاتر ئیسفادەی پێ ئەکەم. بەڵێ سوپاس بۆ ئێوە بەهیوای سەرکەوتنتان بەهیوای ئەوەی ئەم پڕۆژەیە ئیشەڵا جێبەجێ بکرێت لە کوردستانیش. دەسەکانتان خۆش بێت. ئەم بە کورتی پڕۆژەیە ئەمێ ئەگەر ئاماژەی ئاماژەی پێ بۆ بەم بکەیت. پڕۆژەیەکی گروپە حەو کەسین کە ئەم پڕۆژەیەمان کردووە ئێمە بە نوێنەرایەتی ئەوان هاتوین ئەمەوێ ئاماژە بە ناوەکانیان بکەم فەرموو. ئاریان چێنەر سۆزی ئاوێزە ماریامان لەگەڵا بووە هەروە ئەم پڕۆژەیە بەرهەمی سێ مانگ کارکردنی بەردەوامە بۆ بۆیە search کردنتان. بەڵێ بە سێ مانگ ئیشمان کردووە، هەفتانە لە زانکۆ تەقدیممان کردووە، مامۆستاکان نەقدیان ناوە پێمان، ئەمەوێ سوپاسێکی مامۆستایانی سەرپەرشتیارانیشمان بکەم، مامۆستا شاڤە شیروان ئیبراهیم ئاغا و مامۆستا بینایی. دەستان دەستان خۆش خۆش بێت، بێت سوپاس بۆ ئیشەڵا ئێوەش. هەر سەرکەوتوو بن. بەخێرهاتن.